لەو باسێکە بەریتانیا بەریتانیا لایەنێکی زۆر زۆر گرنگی ئەم وەزعەیەکە ڕوویداوە. مێژوەیەکیشەیە کاکیوە بەڕێستان لە بەرنامەیەکە زۆر زۆر بەباشی شرۆفەی ئەو مێژوەتان کردووە کە بەریتانیا پێش ئەوەی چەند ساڵێک پێش ئێستا ئەم شەڕەی رووسیا بۆ ئوکرانیا دەست پێ بکە زانیوانە و خطە و بەرنامە و پرۆگرامیان بۆ داڕشتووە. بەتایبەتی زلێنسکی لەگەڵ بەریتانیا و لەگەڵ تورکیایە کۆبوونەوە ئەکەن کە تورکیا فرۆکەی بێفرۆکەوان بفرۆشێت یاخۆ بینێرێ بۆ ئۆکرانیا. ئەم کۆبوونەوە و دانوستان نەناس سەرەتاکەی لەکوێوە دەستی پێکردو چۆن چۆنی بووە کاک هیوای بەڕێز ئەگەر هاتوو شرۆڤەیەکی ئەومان بۆ بکەیت؟ بەڵێ، سەرەتا ئەو کەسێک کە ئێستا بەرپرسیاری دەستگای ئیستیخباراتی بەریتانیا MI6 میشل مورە. مور پێشتر لە سەردەمی سەرەتای قەیرانەکانی دۆنباس و کرم لە تورکیا بوو و کۆنسۆلۆسی بەریتانیا بوو لە تورکیا، و ئەو کەسە بەخۆی کاتی خۆی بە منداڵی لە رووسیا لە مۆسکۆ گەورە بووە و بەشێکی خوێندنەکەشی لەوێ تەواو کردووە، و باوکی سیخورێکی بەریتانی بووە کاتی خۆی لە لیبیا کاری کردووە. و مور پەیوەندێکی زۆر زۆر باشی لەگەڵ ئەو لایەنانە هەیە کە ئەمریکا لە ناوچەکە بەکاریان دێنێ، فلیپین و ڤێتنام و ئەوانە، و حتا ئەفغانستان لایەنە ئیسلامیەکانی ئەفغانستانی، و پەیوەندێکی زۆر خۆشی لەگەڵ ڕێکخراوە ئیسلامیەکان هەیە هەر هەمویان بە تایبەتی ئیخوان المسلمین. و لە هەمان کاتدا لە تورکیادا دەرفەتێک بوو بۆ ئەو لەو سەردەمەدا کە ئەردۆغان لەسەر دەسەڵات بوو، یانی ئەردۆغان ئیخوان المسلمین لەسەر دەسەڵات بوو، ئێستا کرد لەسەر دەسەڵاتە. و لەوێدا ئیتر توانی مور توانی لاپەڕەیەکی نوێ لەگەڵ تورکیا بکاتەوە، تیپی فوتبۆڵی نەتەوەی تورکیای سپۆرت دەکرد بە هەمان شێوە. و دوایی تەماشامان کرد مور دەبێتە سەرۆکی دەستگای ئیستیخباراتی بەریتانیا MI6. MI6 بە تەنیا دەستگایەکی ئیستیخباراتی نییە، بەڵکو دەستگایەکی ئیستیخباراتی تایبەت بە سیاسەتی دەرەوەی بەریتانیاە، و دوژمنانی بەریتانیا چێنە لە دەرەوە سیاسەت و ستراتیژی بەریتانیا لەو بارەیەوە دروست ئەکاو بنیاد دەنێ. و مور دوای ئەوەی ئەو کاری کرد لە 2018 و 2019 سەرەتا ئەو هەڵسا پردێکی دروست کرد لە نێوان تورکیا و ئۆکرانیا، و هەم ئەمریکا هەم بەریتانیا هەوڵیان ئەدا سەرەتا تورکیا بکەنە قەرەقۆڵێک لە دژی رووسیا و لە مەسەلەی ئۆکرانیادا بەکاری بێنن. لەو بارەیەوە ئەردۆغانیش ئەمەی دەخواست، حەزی ئەکرد بەمە، بەڵام ئاژێندای شەخسی ئەردۆغان لەگەڵ ئەمە یەکی نەدەگرتەوە. مەسەن ئەردۆغان دەیگوت ئێوە نابێ یارمەتی یەپەگە بدەن، دەبێ کوردستانی سوریا لە ناو بچێ، و ئەمن چیم کرد دەبێ لێم قبول بکەن، من پەلاماری دورگەکانی یۆنان ئەدەم دەبێت لێم قبول بکەن. و ئەمانە بەڕاستی سەرکێشەی زۆری دروست کردن لە بۆ ئەوروپا و بەریتانیا و ئەمریکا، نەیان ئەتوانین ڕێگای پێ بدەن، بەڵام توانیان ئیقناعی بکەن لە کۆتاییدا بۆ ئەوەی لەگەڵ ئۆکرانیا کار بکەن بۆ پیشەسازی سەربازی بە تایبەتی فرۆکەی بێفرۆکەوان سی هاو ئی ها کە زاوەکەی ئەردۆغان سەرپەرشتی دەکا، و ئەمانیان لە لیبیا بەکارهێنان، لە قەرەباخ پێشتر بەکاریان هێنان، لە شەڕەکەی هەری دوای قەرەباخ و ئەرمینیا، چونکە سوپای ئەرمینیا بەردەوام لە نۆتەکانەوە هەتاوەکو ئێستا زاڵ بۆ بەسەر سوپای ئەزەربایجان، بەڵام بەواستەی فرۆکەی بێفرۆکەوانی تورکی هەندێک ئیسرائیلی توانی سەرکەوتنێکی زۆر گەورە بەدەستبێنێ، و رووسیا هاتە ناو گەمەکە، گەمەکەی بەشێوەیەك لە شێوەکان وەستان. و ئەمە وای کرد کە پردێک دروست ببێت لە نێوان ئۆکرانیا و تورکیا دژ بە رووسیا. رووسیا هەڵسا لە بەرامبەر ئەمە پیلانێکی کەی دانا، هەر وەکو دەبینین لە 2015 بوو وابزانم یەکەمین جار فرۆکەی شەڕکەری رووسیای خستە خوارەوە تورکیا. دوای ئەوە
ئەتر رووسیا سەرەتا کاردانەوەکانی ڕۆژیەکەم زۆر زۆر تند بوون ئەنی کاردانەوەکانی پوتین ئابلۆقەی خستە سەری دۆسیای داعش و ترکای هەموو کردەوە ئتر دۆسیای تێۆری ئیسلامی سیاسی و ترکای هەموو کردەوە هەموو خستە سەر مێز و خستێ ناو بەردەستی ئەنجومی ئاسایشی نەتەوەی گرتوەکانیش بەڵام چەند ڕۆژی پێنەچ و بێدەنگ بوو ئەو بێدەنگیە زۆر کەس گوتیان ئایا ڕێکەوتنێکەیە بەڵام ڕێکەوتنێک نەبوو خۆی مات کرد تا وەکو کودەتاکەی تورکیا دروست بوو کاتێک کودەتاکەی تورکیا پێشەوەی دروست ببێ بە پێی ئەو زانیارێنە کە دزیان کردوتە ناو مدیەکانی تورکیا پێشەوەی کودەتا دروست ببێ پوتین بە چەند دەقەیەک بە چەند سەعاتێک ئەردۆغان ئاگادار دەکاتەوە لە بواری ئیستیخباراتی و زانیاریم هەیە کودەتا دەکرێت دەبێت ئێوە تەدبیری خۆی وەربگرن و ئەردۆغان ئەو کودەتایەی ڕێگایدا بە شێوەیەکی کۆنتترۆل کراو کودەتایەکە بکرێت بۆ ئەوەی دوایی بتوانێت بەکاری بێنی دژی فەتحوڵا گولان دژی هەدەپا و دژی هەموو حیزب ئۆپۆزیسیۆنەکانی دیکە خۆی بە قارەمانێک نیشان بدا و ئەمە تایبەتمەندی و تەکتیکی هەموو ڕێکخراوەکانی ئیخوان مسلمینە یان لەو بارەی بەڕاستی زیرەکن دەبێت دەبێت مافی ئەویان پێ بدەین کە زیرەکن لەناو دووکەوانەدا و ئەوە ئەمەی کرد لەمەدا دوای ئەوە پوتین ئیتر پێشنیاری S-400ی کرد کە S-400 چەکێکی استراتیژیە پوتین ئەیزانی ئەگەر تورکیا S-400 بکرێ ئەمە کێشەی بۆ دروست دەبێت بەڵام ئەردۆغان بۆ S-400ی کڕی چونکە زانیاریەکانی پوتین و زانیاریەکانی میتیش ئەوە بوون کە لە پشت ئەو کودەتایەدا ناتۆ هەیە چونکە پەیوەندی ناتۆ ئەمریکا لەگەڵ فەتحوڵا گولان زۆر خۆشە ئێستا کەش فەتحوڵا گولان گولان بەخۆی لە ئەمریکا دەژی و ئەمە وای کرد کە پوتین ئەردۆغان بۆ بەرگری کردن لە خۆی بۆ ئەوەی ڕێگانەدا فڕۆکەکانی ناتۆ یعنی فڕۆکە تورکیەکانی ناتۆ F-16 لەسەر ئاسمانی ئەنقەرە بە شێوەیەك لە شێوەکان یعنی بفڕن و کۆشکی ئەردۆغان قەسم بکەن هەسە چەچی S-400ی کڕی یعنی هۆکاری کڕینی چەچی S-400 ئەمە بوو یەک دوو کاردانەوە بوو یعنی تەحریکی پوتین بوو پوتین تەحریکی کرد بۆ ئەوەی کاردانەوە نیشان بدا لە بەرامبەر ئەمریکا ئێوە بۆ یارمەتی یەپەگەدەن بۆ یارمەتی یۆنان دەدەن بۆ یارمەتی من نادەن و هەتا دوایی و ئەمە وای کرد کە پوتین چی پێ دەڵێن هێرشێکی پێچەوانە بکاتە سەر تورکیا و تورکیای لە خۆی نزیک کردەوە بەڵام ئەمانە نەبوونە هۆی ئەوەی کە تورکیا واز بێنی لە پلانەکەی بەریتانیا بەردەوام لەگەڵ ئیستیخباراتی بەریتانیا کاری کرد لەگەڵ زەلێنسکی بۆ دروستکردنی فڕۆکەی بێفڕۆکەوان و فڕۆکەی بێفڕۆکەوانیش لەم شەڕەدا ئێستا کەش ئۆکرانیا بەکاریان دێنێ و ئەوە چیان چی پێ دەڵێن سرودێکیان لەسەر ساز کردووە لە یوتوب ئەتوانی ببینی ئۆکرانیەکان سرودێکیان لەسەر ساز کردووە چاودێرانی سیاسی بەردەوام ئەڵێن ئێستاکە لە دەستی ئۆکرانی لە فڕۆکەی بێفڕۆکەوانی تورکی نەماون رووسیا هەمووی وێران کردوون بەڵام ئۆکرانیا بەردەوام ئەڵێ ماون و زۆر باش کار ئەکەن یارمەتیمان ئەدەن لە شەڵەکە لە ڕێگای ئەو فڕۆکە بێفڕۆکەوانە توانیمانە ڕێگا بگرین کە رووسیا نەتوانێت بکەویتە ناو کیف و ئەمە لەژێر ئەمەشدا بێگومان دیسان یاریەکی بەریتانیا هەیە من پێم وایە چونکە بەریتانیا زیاتر لە پشت زلێنسکیە زلێنسکی کەسێکی ڕۆژنامەنووسێکی کۆمیدیاند بووە یعنی ناچێتە عەقڵ ئەوەندە زیرەک و بەتوانە و قسە زان بێ لە ڕێگای مۆبایلێکدا ڤیدیۆکانی خۆی تۆمار بکە و بتوانی کاریگەری لەسەر ڕایگشتی دروست بکە و زۆر زۆر باش ئەزانێت کە ئێستاکە گەنجی ئێستا گەنجی سۆسیال میدیایە گەنجی یوتیوبە بەڵام پوتینێکمان هەیە وشک لەسەر مێزیەکدا ئەنیشێ زۆر وشک و تۆڕەڵ تەنگاوە هیچ کاریگەریەک لەسەر گەنجی ڕووسیش دروست ناکە بەڕاستی زلێنسکی لەو بارەیەوە کاریگەری دروستکە لە پشت ئەم هەموانە من پێم وایە ڕاوێژکاری زۆر بەهێزی بەریتانی هەنە